سڵاوتان لێبێت و کاتتان باش. ئەمڕۆ بە هاوبەشی لەگەڵ بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سۆران لەگەڵ تەواوی لیژنە تایبەتمەندەکانی ئەم بەڕێوەبەرایەتیە زاری کرمانجی سەردانی مەیدانی دەبێت بۆ چێشتخانە و خواردنگەکانی سەنتەری قەزای ناوەندی سۆران. لەگەڵمان بن. ئەوەی لە سەوگەت ناکرێتەوە هەمووی وا ئەتوو یاخەت بەخۆ برا هەموو غرامەکەم لەگەل توژی باشە برا ئەوەی هەلەگری باشە ئەوە ناکرێت. ئەوە 30/9/2024 ئێکسپایەر بوو کارتی تەندروستی کرێکاری. ئەو نانەواخانەیە مۆلەتی تەندروستی نیە، کارتی تەندروستی نیە کە یەک لە مەرجەکانە و دوو ئەنگوتکەکانی کچکەنە، یعنی نابی لە 800 غرامی کەمتر بی، ئەوە تەقریبا 750 خوار 750 بوو. لە ڕووی پاک و خاوێنیەوەش پەڕۆکەکانی پەڕۆک ئەوە نەبوو، هیچ مەرجێکی تەندروستی تێدا نەبوو، پەڕۆکانە بە حەیات نەهاتوو گۆڕانی. بۆیە پسولەتی غرامەی بۆ دەکەین و سەردانی دایرە پێشەکانی خۆی خەلاس بکاتەوە و کاتی ئەوەی پێ دەکەین پسولەتی پێبژاردنی بۆ دەکەین. بەس وەکو هەندێک کەموکوڕی ئیجازەی نییە ئاگدارکرێت و دەکەین حەقۆشی بەجان دەدەین کە ئیشکاری خۆی تەواو کات و لە دایرەی بیمە بەڕێت مشکلی نییە تاغێ ئەوەی کە نوێنەری بیمەشمان دەکەن معلومات. ئەوەش پێویست بە خایەکردنەوەی باشە. ئەوانە ئەو کاروانە ئەو شتانە بگرین ئەبین. ئەو ڕۆژانەیشی پێکرد طبعا ئەو کاڵام و شتانە و جەنگەی لێ. چوارەم برا سەمونە ناو علاقەی ناوی دەبی ناو فلینێکی بەرگری شارستانی سویش لێ بکرد. وەکو لیژنەی بەرگری شارستانی چەندان سەردانە شوێنێک کردووە پابەند نابێت بە ڕێنمایەکانی بەرگری شارستانی. ئەوە بۆ دووەم جار سێم جار ڕێگەدارێکەم پابەند نابێت. لە سوێ ڕۆژگاری گرەی لە بەرگری شارستانی دووەم جار سێم جار ڕێگەدارێکەم هەر جێبەجێ ناکەن. ئێستا نمونەی ئەو وایە ئەو کارەبای هەنگی ڕێی بێخی دەفن بکە بکەتە بۆ دەشڕێک کرێکانە یاریخشی بۆ دابن. بۆ یەک لە مەرجەکان سەرانە کرد، بەڵام پێی چەندها جار ئاگادارێکەم و جێبەجێ ناکەن. ئەو گۆشتە ئێستا ئەمانە بەکاری دێنن، دوو جۆر گۆشتمان هەیە، گۆشتی ڕۆست و گۆشتی خۆماڵی. ئەگەر گۆشتی ڕۆست بی عەین داوای وەسیان لێ یەکەین کە چەندیان کردێ، گۆشتی خۆماڵی بی عەینەن داوای وەسیان لێ یەکەین کە ببینن. و نابی گۆشتی خۆماڵیش بە گۆشتی ڕۆست بفرۆشن، قەدەغەیە بە هەموو جۆرێک، ئێدا هەم گەزەکان بی هەم چێشتخانەکان بی. بۆ ئەمەش پشکنین لەوەکەین و داوای وەستی پسولیان لێ یەکەین بزانین ئەو گۆشتە تەندروستە یان نا. ئەوڕۆ هەر شوێنمان کردووە، شوێنی خواردنگایەکان لەگەڵ یەک فڕین سێ نەفەرمان غرامەت کرد، سێ شوێن. ئەو سێ شوێنانەی کە غرامەتیان لەسەر پاک و خاوێنی مەرجەکانی تەندروستی تێدا نەبووە بەرەوە غراممان کردووە. شوێنەکانی دیکەش کە خاویان تەواو بووە بەڵام کەموکوڕی هەبووە، سێ ئاگدارکردنەوەمان پێداوە و دەستمان بۆ داناوە کە دوای ئەو مدەیە سەردان بکەینەوە. ئەو شتێنێک بۆ کاتی زیاد لەگەڵ دەکەین. پێبژاردنەکان لە 50,000 کەمتر نییە، لەسەر وەش ئەچی هەتاوەکو 250 300 هەزار. ئیسراتی یەکەم زە بە پێبژاردنە بە پارێکی بۆ دیار دەکەین ئەگەر هەر پابەند نەبوو جاری دادەخرێت. ئەمە بینیتان لەم راپۆرتە مەیدانەدا چوونی لیژنە هەقەکانی بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سۆران بوو بۆ بەشێک لە خواردنگە و چێشتخانەکانی سەنتەری قەزای ناوەندی سۆران. لیژنە تایبەتمەندیەکان لە 10 کەس پێک هاتبوون، هەریەکە لە نوێنەری قایمقامیەتی قەزای ناوەندی سۆران و سەرۆکی لیژنەی چاودێری بازرگانی و لیژنەی تەندروستی و بەرگری شارستانی و لیژنەی ڤێتەرنەری و چەندان لیژنەی دیکە کە تایبەتن بەم هەڵمەتانە. لە ئەنجامی بەدواداچوون و گەڕان بۆ 10 شوێن، بەشێک لە شوێنەکان مۆڵەتی ئاگادارکردنەوەیان بۆ دەرکرا و بەشێک لە شوێنەکانیش پێبژاردنیان بۆ کرا. هەفتانە سێ جار لیژنەکانی بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی گەڕان و پشکنینەکان دەکەن بۆ بازاڕ و. ئەمەش بۆ هاوڵاتیان و هاوکات گرنگێکی تایبەتش دەبێت بۆ ئەوەی کە خاوەن بازاڕ و دوکانەکان نرخەکان بەرز نەکەنەوە و لە ڕووی ڕێنمایەکانی سەلامەتی و تەندروستیەوە پارێزراو بن. پشتیوان کەریم، زاری کرمانجی، قەزای ناوەندی سۆران.